بەداخی ئەوەی دۆنالد ترامپ ئەخرێتا ژێر لێکۆڵینەوە پیاوێکی ئەمریکی گونی چەپی خۆی دەرهێنا. جۆی سالادینۆ پشتیوانی سەرسەختی دۆنالد ترامپە. لە تویتی خۆی گوتبووی شەرت بێ ئەگەر کۆنگرێس توانی ترامپ بخاتە ژێر لێپێچینەوە من لایەکی گونی خۆمە بەخشم. کابرا دڵنیا بووە کە ناگاتە ئەوە، بەڵام بڕیاری کۆنگرێس بەدڵی ئەو نەبوو، هەرکە بڕیارەکە درا لێکۆڵینەوە لە ترامپ بکرێ، کابرایتر بووە بە قسەی خۆیەوە، چوو بۆ نەخۆشخانە، ئەوەی وعدیدا بوو جێبەجێ کرد. ماوەیەک بێدەنگ بوو، خەڵک وتیان لە تویتەر کوا وعدی خۆت نەبردەسەر. جۆی وێنەیەکی خۆی دانا لە نەخۆشخانە مۆغەزی لێبەسراوە. دەڵێ وەرن سیرکەن گونێکم پێوە نەماوە. ئەگەریش باوەڕ ناکەن بڕۆن ڕاگەنداوی ڕێکخراوی نیشتیمانی گون بخوێننەوە. لە ڕاگەنداوەکەدا سوپاسی کراوە دەڵێن هیوادارین نمونەتان لە ئەمریکا زۆر بێ.